مردووی زیندوو یان دزی ئەدەبی. ڕۆمانی مردووی زیندوو یان دزی ئەدەبی نووسینی هێنری تروایە، وەرگێڕانی حەمە کەریم عارف. سوزان پێی وتم تۆ ئازادی لەوەی هەر کارێکت دەوێت بیکەی. دوێ شەو کە هاتمەوە و ماڵەکەم بە چۆڵی بینی هەموو شتێکم بۆ دەرکەوت. تەنانەت وام مەزەندە دەکرد لەگەڵ ژنێکای، بەڵام وێڕای ئەوەش دەمزانی کە دەگەڕێیتەوە تا خواحافیزیم لێ بکەی، بە درێژایی ڕۆژەکە چاوەڕوانم کردیت. دەموچاوی باریک و لاواز، وشک و سارد بوو. هیچ جدیەتێکی پێوە دیار نەبوو. ڕاستەوڕاست دەیڕوانییە دوڕ چاوم. هەموو قورسایی خۆی خستبووە سەر چاوم. لێوەکانی بە ئاستەم دەبزوان. دووبارە وتی، چاک دەزانم تۆ بڕیارت داوە کە وازم لێ بێنی. من ئەمە دەزانم. چونکە وەکوو جاران خۆشت ناوێم. بەڵام بە دوورکەوتنەوەت لە من، ئومێدی ئەوەت نامێنێ درێژە بە کار و پیشەکەت بدەیت و من ناتوانم ئەم مەسەلەیەت لێ قبووڵ بکەم. بە دەنگی بەرز وتم، درێژەدان بە کار و پیشەم؟ بەڵام بە چی درێژەی پێ بدەم؟ من بۆ خۆم توانای نووسینم نییە و نامەکانی گالار. نامەکانی گالار؟ بەڵێ، تۆ ئامادەیت نامەکانم وێ دەی؟ بەڵام لەم ماوەیەدا بیرم لەو مەسەلەیە کردۆتەوە. سۆزان بزەیەکی ناسکی بۆ کرد، دەستم کەوتە لەرزین، لە بن لێوانەوە وتم، مەبەستت چییە؟ مەبەستم ئەمەیە کە ئەگەر لەگەڵمدا وەمێنی و دووبارە داوا بکەیت کە نامەکانت بدەمێ، لە گینە بە کەماڵی ئارەزوو بتدەمێ. چی؟ حیرەت و حەپەسانێکی کوشندە باڵی بەسەرمدا کێشا، بە جۆرێ چاوم بڕیە چاوانی ئەو ژنە گۆنگ و ئاڵۆزە. لە زگ بوو چاوانم دەرپۆقن. بۆچی لە سەرەتادا نامەکانی نەدابوومێ و هەنووکە خۆی پێشنیازی دەکرد کە بمداتێ؟ بۆچی خواخوای بۆ بڕۆم و لێی دوور بکەومەوە و ئێستا دەیەوێ بمێنمەوە؟ ئایا پێم ڕادەبوێرێ؟ ئایا ڕاستگۆ بووە؟ چ گەمەیەکی بە دەستەوە بوو؟ لە بری ئەو لوتف و نەرمکێشییەی خۆی، چی لە من دەویست؟ گوتم لە مانای قسەکانت تێناگەم. تۆ زۆر سەیری گیانە، من ڕای خۆم گۆڕیوە و تەواو. دوای ئەوەی کارێکی وام کرد کتێبەکەی گالار بە ناوی خۆتەوە بڵاو بکەیتەوە، ئیدی هەقی ئەوەم نییە وازت لێ بێنم بە تەنیا لە سەرکەوتنەکانت و لە ناکامەکانتدا لە قەفرتێ بکەیت. من لە سەرما ئەوەندەی بتوانم لە هەنبەر هەر هەستێکی بێزاری و پەشیمانیدا یارمەتیت بدەم. دەنگی لەو ژوورە کپ و بێدەنگەدا زایەڵە و دەنگدانەوەیەکی لە ڕادەبەدەر درۆینەی هەبوو. سوزان لە ناوەندی ژوورەکەدا وەستابوو. لەبەر تیشکی گڵۆپەکەدا چەناگە تیژە سێگۆشەکەی سەری کەپووی و کەوانی برۆکانی زەقتر دەردەکەوتن. لەبەر ئەم ڕۆشناییەدا وەکوو ئەکتەرێکی دزێو و نەفرەت ئەنگێز دەردەکەوت و خۆی دەنواند و درۆی دەکرد. دڵنیا بووم کە درۆی دەکرد. گوتی، نامەکان لە خزمەتی تۆدان. خەریک بوو مێشکم تێکدەچوو. هەستم دەکرد باتڵاخ و زەلکاوێکی زۆرم بڕیوە و لە دوا قۆناغدام. ئیدی توانای بیرکردنەوە و قسەکردنم نەبوو. تەنیا بە عادەت دەژیام. خووم بە ژیانەوە گرتبوو. بۆڵاندم، نامەکان بۆ خۆت هەڵبگرە، من نامەوێن. هەستم کرد کە هەموو بەشە شەڕانەکەی بوونم بە گژ ئەم بۆچوونەمدا دەچنەوە. سوزان وتی، بوویت بە کەسێکی زۆر سەرسەخت. نا، بووم بە کەسێکی ئابڕوومەند. ئینسان لە شەو و ڕۆژێکا ناگۆڕێت، ئاخر هەڵەکەت لەمەدایە. پێم وایە ماشقە تازەکەت جادووبازە. گوتم بەڵێ وایە. سوزان جگەرەیەکی دەرهێنا. دەنکە شقارتە داگیرساوەکەی خستە ناو تەپڵەکەکەوە. من خۆ بە خۆ کەوتمە تەماشاکردنی ئەو گڕە زەردە بچووکەی کە لە دەنکە شقارتەکەوە بەرز دەبۆوە و بە دەم سەماوە بەرەو خامۆشبوون دەچوو. سوزان دووکەڵی جگەرەکەی لە شێوەی بازنەدا بەرەو بنمیچی ژوورەکە دەردا. گوتی، حەیفێ! هەستم بە سەرگەردانی و گومڕایی خۆم دەکرد. دەتگوت ئەم ژنە هەموو شەیتانە کۆنەکانی لە ناخما بێدار کردبۆوە. بەرزەفڕی و تەماعکاری و چاوچنۆکی، سستی و بێ ئیرادەیی، تینوێتی ناو شۆرەت، ناوبانگی کۆمەڵایەتی لە بوونما بێدار کردبۆوە. هەموو شەیتانەکان لەوێ بوون. تاقە یەکێکیان دوا نەکەوتبوو. ئەمانە لە دوامەوە دەیانلووراند. خەریک بوو زیڕەم دەکرد. دەنگیان دەنگ نەبوو. وەکوو گەردەلوول لوولی دەدام، گێژی دەکردم. سوزان وتی، قەبووڵی بکە. خۆم لە بەردەم ئەم تەماحەدا گرت، بەڵام چۆن خۆڕاگرتنێک. خەریک بوو سەراپام لەبەر یەک هەڵبوەشێتەوە. لە بن لێوانەوە وتم، هیچم لە تۆ ناوێ. دەڕۆم. بەجێت دێڵم. لەبەر چی بەجێم دێڵیت؟ باشە بیرت لەوە کردۆتەوە کە ژیانت لە دووری من، دوور لە شۆرەت و سەرکەوتن چۆن دەبێت، چی لێ دێت؟ دەگەڕێمەوە بۆ ڕاتاپلان. ئافەرین، ئەو کاتە دەبی بە پیاوێکی چکۆلە، بێ تەماح، جلوبەرگ شڕوڵە، شڕ و شەپڕۆڵە، بە قەناعەت و قایل بە کەم، پابەندی پرەنسیپە ئەخلاقیە وشکە خانەوادەییەکان، ژیانت لە گوماناویدا بەسەر دەبەیت، دەخەرەفی، ماندوو دەبی، لە بێتاقەتیدا دەمریت. ڕۆژێ لە ڕۆژان ئەگەر هۆش و گۆشێکت بە بەرەوە بمێنێ کە تەماشایەکی ئەو ژنە بکەیت کە لەبەر خاتری ئەو چاوپۆشیت لە شۆرەت کردووە لە داخ و کەسەردا شەق دەبەیت بەهۆی ناکامی کار و پیشەکەتەوە بەهۆی ناوبزری و خۆتەوە گلەیی لەو ژنە دەکەیت ئیدی پەنجەی پەشیمانی دەگەزیت فرمێسکی خوێنین بۆ ئەو کەرێتیە گەورەیەیت دەڕێژی کە کردووتە هەنگێ خۆزیا دەخوازی کە بۆ لای من بگەڕێیتەوە بەڵام بێهودە. بە ترسەوە گوێم لەو دەنگە تیژە دەگرت و هەر وشەیەکی برینێکی تازەی تێدەکردم. سوزان هەموو ئەو شتانەی دەوت کە ترسیان دەخستە دڵ و دەروونم و هەراسانیان دەکردم. دەستی دەخستە سەر پەنهانترین زامم و دەیکولاندەوە. بە دەنگێکی بەرزتر وتی، کەمێک بیر لەو شتە بکەرەوە کە پێشکەشتی دەکەم. ئەمە کتێبێکی تازەیە. ئەوجا کتێب نە گاڵتە. وێنەت لە ڕۆژنامەکاندا بڵاو دەبێتەوە، ناوت دەکەوێتە سەر زاران، شۆرەت، ناوبانگ پەیدا دەکەیت. سۆز و گۆدازێکی شێتانە دەموچاوی هێنابووە جۆش، بە قژی پەرێشان، چاوانی درەخشان و لێوی تەڕ و نمدارەوە لەگەڵ خۆیدا بۆ دونیای خەونانی جوانی دەبردم. وتی، جاک، خۆزیا ئەم نامانەت دەخوێندەوە. بەڕاستی نامەی زۆر جوان، زۆر سەنگین، هەر هەموویانم هەڵگرتووە. درێژەی یەکترن، هەر یەکەیان تەواوکەری ئەوەی پێش خۆیەتی، غەزەب لە چاو ئەم نامانەدا هیچ نییە. لە بن لێوانەوە وتم، بێ دەنگ بە بێ دەنگ. نا، بێ دەنگ نابم، چونکە هەست دەکەم دوا وتەتە باریکی، خەریکە دێیتە ڕەداو بۆ لای من دەگەڕێیتەوە. جاک سووربیا. کتێبە تازەکەی جاک سووربیا. ئازای بەدەنم کەوتە لەرزین. بۆ ساتێک وێنەی نیکڵی وردیلە و ئارام و قژ زەرد کە چاوی بڕیبووە سەعاتەکە و پارچەیەک قوماشی بە دەستەوە گرتبوو بیری چووبوو گۆڵدۆزی بکات و چاوەڕوانی گەڕانەوەی من بوو بۆ ساتێک هاتە بەرچاوم بەڵام نیکڵ زۆر لە منەوە دوور بوو نیکڵ لە چاو سوزانی هاروهاج و دەماوەردا ژنێکی زۆر بێ دەسەڵات و بێ هەست و گیان و دیار بوو هەر بۆ ئارامبوونەوەی ویژدانم دووبارە وتم هەر ئێستا دەڕۆم.